سرک ترامپ لە کۆنفرانسی ڕۆژنامەوانی ڕۆژی دووشەمە لە کۆشکی سپیدوا لە دەمێکدا هێزی تایبەتی بۆ وەڵامدانەوە بە نەخۆشی کۆرۆنا تێیدا بەشدار بوون. سەرۆکی ئەمریکا دەڵێ ڕێژەی وەڵامدانەوە بە بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا لە سەرانسەری ئەمریکادا لە پلەیەکی زۆر باشدایە. لە پلەیەکی هەرە باشدایە و کارێکی باشمان کردووە. لە دەمێکدا دەست پێکرا کە وڵاتەکە تووشی ئەو نەخۆشیە بووبوو. هەچوتە پسپۆران دەیانگووت جارێ زووە، زۆر زووە بۆ ئەو کارە. ئەگەر ئەو کارەمان نەکرد بە لە وڵاتدا دۆخێکی جیاوازمان دەبوو. هەم خۆمان و هەم پسپۆرانی ئێمە کارێکی زۆر باشمان کردووە. ئەو هەروەها ئاماژەی بەو تاقیکردنەوە کرد کە ئێستا لە ئەمریکادا سەبارەت بە نەخۆشیەکە لە ئارادایە. سەبارەت بە تاقیکردنەوەکە پێم وایە ئێمە لە سیستەمێکمان کە لە گوەرگی کە چاوەڕوانی نەدەکرا ئەو کارە بکات. ئێمە ئێستا کارێک دەکەین کە هەرگیز لە ئەو وڵاتەدا نەکراوە. ئێمە کەڵکمان لە ئەو سیستەمە وەرگرت و بە پێی ئەو سیستەما چوینە پێش و ئێستا کارەکەمان زۆر باش دەچێتە پێش و ئێستا لە ماوەیەکی زۆر کەمدا ئێمە تاقیکردنەوە لەسەر خەڵکیێکی زۆر ئەنجام دەدەین. یەکێک لە پەیامنێران پرسیاری لێکردکەدا خوا چوون بیر لە داخستن یا دانەخستنی سنوورەکانی ئەمریکا دەکەنەوە. ئێمە بیری لیەکەینەوە. ئێمە بیری لیەکەینەوە. ئەگەر پێویست نەکە دام بخین. ئێمە تواناییەکی بەهێزی تەنگەتاویمان هەیە کاتێک مەسلەیەکی ئاوە بێتە پێش. هەم لە سنوورەکانی باشوور و هەم لە باکوور بیرلەشتی جۆراوجۆرەکەینەوە. با بزانین چۆن دەبێت ئێمە هێشتا بڕیارمان نەداوە ئەو کارە بکەیت. ولاتێگرتوەکان خەریکی تاقیکردنەوەی دەرزیەک بۆ بەربەرەکانی کردن لەگەڵ نەخۆشی کۆرۆنایە. پرسیار ئەوەیە داخواستکات دەگرێت تا ئەو دەرزیە کاریگەری خۆ نیشان دەدات و ئامادە دەبێت. دکتۆر ئانتۆنی لە ئەنستیتوی نیشتمانی تایبەت بۆ پێژێری کردن لە هەوکردنی نەخۆشیە. داخوا کاتی دیاریکراو بۆ دەرزی خێراتر کراوە یان نا هێشتا 12 بۆ 18 مانگە بۆ ئەوەی دەرزی لە کەسی خوازیار تەواو بێت. البته دووشەمە دەرزی لە یەکەم کەس دراوە. لەبیرتان بێت کاتێ یەکەم جار دەستمان پێکرد گوتم 2-3 مانگ. ئەگەر لە ئەو ماوەیەدا جێبەجێ بێت ئەوە یەکەم جارە ئاوا خێرا تەواو بێت. بانکی ناوەندی ئەمریکا ڕۆژی یەکشەمە بە شێوەیەکی تەنگەتاوی پلەی قازانجی دابەزاند و هەر بەم شێوەیە دەمێنێتەوە تا ئەو کاتەی حەز بکەن کە ئابوری وڵات ببوژێتەوە. سەرەڕایە و کردارە تەنگەتاویە بازاری سەهم و سەندان دووشەمە گەیشتە و پەڕی نزمی خۆی کە لە مێژووی 30 ساڵە داوێنەی نەبووە. سەبارەت بە چارەنووسی دۆخی بازار کە چۆن دەبێت پرسیار لە سەرۆک ترامپ کرا. بازار چاودێری خۆی دەکات هەر بەدوای ئەوەی لە کۆرۆنا ڕزگاریمان هات بازار زۆر بەهێز دەبێت. سەبارەت بە هەڵبژاردنی بەرایی لە ئالەتەکان کە داخوان ڕابگیرن یا هەر بەردەوام بن سەرۆک ترامپ کوتی ئەوە پەیوەندی بە ویلایەتەکانەوە هەیە و دواخستنی هەڵبژاردنێکی بابەتێکی کارێکی گەورەیە. پێم وایە دواخستنی کارێکی سەختە. ئەوان لە پەیوەندیان لەگەڵ ئێمە زۆر بەوردی هەنگاو دەنێن. هیوادارم ئەو کارە بە شێوەیەکی سلامەتی ئەنجام بدەن. هەروەها ئاماژەشی پێدا کە وەک خۆی پێوایە و دواخستنی هەڵبژاردنەکان کارێکی باش نییە.